نزیکەی دە ساڵە کار بە یاسای سندوقی خانەنشینی ڕۆژنامەوانانی کوردستان ناکرێت، ئەوەش نیگەرانی بەشێک لە ڕۆژنامەنووسانی لێکەوتۆتەوە. عادەتەن کە یاسا دەرەچێ حکومەت مافی ئەوەی نییە، دەسەڵاتی ئەوەی نییە کە ڕایبگرێ، یاسا کە دەرەچێ یان ئەبێ بە یاسایەکی تر ڕابگیرێ یان ئەبێ پەرلەمان هەڵی وەشێنێتەوە، ئەمە هیچ کام لەوە نییە، تەنها بە بڕیارێکی حکومەت ڕاگیراوە کە ئەمەش نایاساییە، ئێمە پارێزەری تایبەتمان بۆ ئەو بابەتە هەیە. ئەگەر حکومەتی هەرێمی کوردستان بە دەنگمانەوە نەهات ئەو کاتە ناچارین لە ڕێگای دادگاوە ئەم بابەتە یەکلا بکەینەوە. لێرە گفتوگۆی کراوە دەکرێت لەسەر کاریگەری پەکخستنی ئەو یاسایە، هەمووان کۆکن لەسەر ئەوەی جگە لە کاراکردنەوەی، یاساکە پێویستی بە هەموارکردنەوەیشە. پێویستە ئەم یاسایە هەموار بکرێتەوە لەبەر ئەوەی ناوەڕۆکی یاساکە لەگەڵ بارودۆخی ئێستای هەرێمی کوردستان و لەگەڵ بژێو ژیانی ڕۆژنامەنووسانی کوردستان ناگونجێت. بەپێی یاساکە، دەبوو سندوقێ بە ناوی سندوقی خانەنشینی ڕۆژنامەوانانی کوردستان دامەزرایە و لە چەندین سەرچاوەی جیاوازەوە داهاتی تێ بکرایە بۆ خانەنشینی ڕۆژنامەنووسان. سەرباری دروستبوونی سندوقەکە، تەنها یانزە ڕۆژنامەنووس بۆ سێ ساڵ لێی سوودمەند بوون و لەو کات بەدوا نازانرێت داهاتی سندوقەکە چەند بووە و چی لێهاتووە. یاساکە خۆی بە پێی کە دیناری سویسری ئەڵێ 750 دیناری سویسری بووە کە ئەمان هەستاون شکاندویانەتەوە بۆ پارەی نوێی عێراقی بە 108 هەزار 110 هەزار دینار تقریبا مانگانە کراو بۆیە یەک حەماسی زۆر لەسەر نییە دووش ئەو پارەی کە لە سنوقەکەیا بووە پێم وابێت لە دەستپێکردنی شەڕی داعش لە 2014 ئایا حکومەت پارەکەی بە قەرز بردووە چۆنە چارەنووسی پارەکەش دیاری کراو نییە. بەرپرسانی وەزارەتی ڕۆشنبیری حکومەتی هەرێمیش ڕایدەگەیەنن، جێبەجێکردنی یاساکە پێویستی بە بودجەی تایبەت هەیە لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە و لە ئەگەری داخوازی کاراکردنەوەی، دەبێت چاوەڕوانی خولی نوێی پەرلەمانی کوردستان بین. مەفروزە هەر یاسایەکە پەڕلەمان دەریەکا حکومەت جێبەجێی کا، کە حکومەت جێبەجێی ناکا یەکێ لە ئیشە سەرەکیەکانی پەڕلەمان ئەوەیە کە چاودێری جێبەجێکردنی یاساکانی خۆی بکا، لەبەرئەوە هەم حکومەت تاوانبارە، هەمیش پەڕلەمان تاوانبارە. کێ موستەفیدە لە جێبەجێکردنی ئەم یاسایە؟ سەندیکای ڕۆژنامەنووسان، یان با ڕاستتر بڵێم ڕۆژنامەنووسان. یانی ئەبوو ڕۆژنامەنووسان و سەندیکای ڕۆژنامەنووسان کە نوێنەری شەرعی ڕۆژنامەنووسانە فشاری بکردایە بۆ جێبەجێکردنی ئەم یاسایە. یاسای سندوقی خانەنشینی ڕۆژنامەوانانی هەرێم لە ساڵی 2001 ەوە دەرکراوە و لە ساڵی 2011 چۆتە بواری جێبەجێکردنەوە و لە ساڵی 2014 بە پاساوی قەیرانی دارایی کارکردن پێی ڕاگیراوە تا ئێستا. ڕزگار جەبار، کەیەنێن، سلێمانی.